دەربارەی صفاتی فعلی خوای پەروەردگار ئەفەرمێ إن ينصركم الله فلا غالب لكم، ئەگەر خوای پەروەردگار سەرتان بخا بە هیچ شێوەیەک کەس نابێ زاڵ بێ بەسەرتان. لێرە ئەفەرمێ إن ينصركم، لەوێ نافەرمێ فلا ناصر، لەمە نافەرمێ فلا غالب لكم، کەس ناتوانێت، لەبەرەوەی سەرکەوتنی عەسکەری ئەشێ ئێمە شکستە خۆین و ئەوان سەرەکەون وەکو لە ئوحودا ڕوویدا، بەڵام فلا غالب لكم، زاڵ نابن بەسەرتانە بتوانن دینەکەتان لێسەن، زاڵ نابن بەسەرتانە بتوانن هەموو سیفەتێکی زاڵێتی خۆیانتان بەسەرا تەتبیق بکەن، ناتوانن. بە شەرتێک ئێوە مسوڵمان بن، ان ینصرکم اللە فلا غالب لکم ان تنصروا اللە ینصرکم، ئێوە ئەگەر دینی خوای پەروەردگار سەرخەن خوای گەورەش سەرتان ئەخا، کە سەرتان بخا ان ینصرکم اللە فلا غالب لکم، بە هیچ شێوەیەک هیچ جۆرێکی دەسەڵاتدارێتی و زاڵبوون نامێنێتەوە بۆ کافرەکان بەسەر ئێوەیە. یان ئەفەرمێ وإن يمسسك الله بضر فلا كاشف له، فلا كاشف له، ئەگەر خوای پەروەردگار بێ زیانێکت پێ بگەێنێ فلا كاشف له، لا نافية للجنسەکەیە، كاشف اسم نكرة مبني على الفتحة، فلا كاشف له يعني هیچ شتێک نییە، هیچ هێزێک ناتوانێ ئەم زەرەرە لابدا، بیگۆڕێ، سووچی کا، بە هەر شێوەیەکی کەشفکردن و لابردن و صفەتی زەوالی بەسەرا بێنە ناتوانێ. وإن يردک بخیر فلا راد لفضله، ئەگەر بیەوێ خێرێکیشت دەستخا فلا راد لفضله، بە هیچ شێوەیەک هیچ مەخلوقێک ناتوانێ ڕەتی کاتەوە. اللهم لا مانع لما اعطیت ولا معطی لما منعت، بۆیە لە دوعاکانە وا ئەڵێین. وإن يمسسك الله بضر فلا كاشف له وإن يردك بخير فلا راد لفضله. ئەمە طبعا لە یونسایە، لە ئەنعامیشا بە هەمان شێوە هەر ئەفەرمێ وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو وإن يمسسك بخير فهو على كل شيء قدير.